بارانی بەخوڕ و هەورە بروسکەی تونند و چالاک و تەرزە بڕێوەیە گوێم بۆ بگرن بابەتان باسکەم. سڵاو لە ئازیزان و خۆشەویستانی تۆڕی میدیایی ڤار لە هەر شوێنە جێگایەک لەم کاتتان باش بێت. بە پێی پێشبینەکان بێت لە ئێوارەی ئەمڕۆ شەمەوە هەرێمی کوردستان دەکەوێتە ژێر کاریگەری کەشێکی ناسەقامگیری تاواباران هەورە بروسکەی چالاکەوە بە تایبەتیش لە پارێزگای دۆک و هەولێر و بەشێکی پارێزگای سلێمانی و هەروەها ناوچە شاخاوەکان هەرێمی کوردستان بە تێپەڕبوونی کاتەگاتە کەرکووک و هەولێرش بە هەمان شێوە لەگەڵ گەرمیان و هەڵەبجە و تەواوی ناوچەکانی پارێزگای سلێمانیش ئەگرێتەوە دووبارە. بە پێی پێشبینەکان بێت ناوبەناو ئەگەری بارانبارین هەورە بروسکە هەیە هەتاوەکو سبەی ڕۆژی یەکشەمە. لە ڕۆژی یەکشەمە و بە تایبەتیش لە نیوەڕۆی یەکشەمە هەتاوەکو ئێوارەی یەکشەمە ئەگەری قوڵبوونەوەی ئەم ناسەقامگیرەی کەشوهەوایە بە جۆرێک لە هەولێر لە گەرمیان لە سلێمانی کەرکووک کۆیە چەمچەماڵ و دەوروبەریان ئەگەری تاوابارانی بەهێز و تەرزە و ڕێبروسکەی زۆر تونند و چالاکەیە. بە هەمان شێوە لە پارێزگای دهۆک و لە پارێزگای هەڵەبجە و لە ئیدارەی سەربەخۆی سۆران و لە ڕاپەڕینش بە هەمان شێوە ئەگەری بارانبارینی باشەیە ناوبەناو. بەڵام ئەو ناوچەی کە ئاماژەم پێکرده بوو پێشبینی بارانێکی باشتری تیاکرێت لە هەندێک ناوچەی دیاری نەکراو ئەگەری هەوری کەڵەکەبووی زەبەلاح و ڕەشەیە کە ئەمەیان پێشبینی ئەکرێت ئاستی ئاو لە چەم و دۆڵەکان بەرز کاتەوە لە شوێن نزمەکانیش بە هەمان شێوە لافاو دروست بکات. و پلەکانی گەرماوی 5 پلە دائەبەزێت و هەندێک کات خێرایی باش تاوەکو 24 کیلۆمتر لە سەعاتێکە چالاکیە بێ. ئاگاداری هەورە بروسکەی زۆر تونند و چالاک بن بە تایبەتی لە کاتەکانی سبەی نیوەڕۆ هەتاوەکو ئێوارەی سبەی یەکشەمەش بە هەمان شێوەوە ئەم ناسەقامگیری کەشەوە بە شەوی ناوبەناو دووشەمە بەردەوامە و لە شەوی دووشەمە لەسەر سێشەمە بەگشتی کۆتایی پێدێت و لە ناوچە شاخاوەکان ئەگەری بەفربارین هەیە و پلەکانی گەرماش بە ڕێژێکی بەرچاو لە ناوچە شاخاوەکان ڕۆتە ژێر سفری سلزیە و ئەگەری بەستن و شەختە شەیە بە هەمان شێوە. لە ڕۆژی سێشەمە کەشەوە بەگشتی ئاسایە بێتەوە بەڵام لە ڕۆژی یەکشەمە بە تایبەتی تاوەکو دووشەمە قوڵایی شەپۆلەکەی و ئاگاداری هەورە بروسکەی تونند و چالاک و تەرزە و هەروەها هاتنی لافاوی کتۆپڕ بن و چاوتان لەسەر تۆڕی میدیایی ڤار بێت چونکە قسەی کۆتایی ئێمە دەیکەین. والله ئەعلەم، هەر شاد بن.